بەڵێ مامۆستا. فەرموو ناوت؟ ناوم دلێر عوسمانە. فەرموو کاک دلێر. سەبرێ شینوارت من دەبێ ڕەنگێن بێ بوهارن بلبل تێدا دەبێ دەنگ و گڕوژارن برینێ دلێ من کورن ji dûrî te dibê çarin برینێ دلێ من کورن ji dûrî te dibê çarin sebrê sebrê حەزرەت و هیڤیا دلێ من دەکا گۆرانیکی ژمەر بێژە گۆرانیک بحرەکەت. دادلان کی بهەژینە تو پهژینە لۆیم دادلان کی بهەژینە بهەژینە لۆم کوڕێ ساڤا بخەوینە تو بخەوینە لۆم سترهانا بدەنگی بلند بلۆرینە زۆر سپاس زۆر لۆم سپاس زۆر سپاس بەڕای من نا یان دەنگ تۆ باشە بەڵام سەرکەوتی زۆر ناتوانانی سەیتەرەکەی بەسەر دەنگتا لە تۆن دەرەچی. بڵێ ئەو مەقام باش بوو بەس ئەو گۆرانیەتە باش نەبوو مەقام دەردکەتی نەشازات دەرچێت بوون یعنی هەر ئەوە. کاک دلێر هەوڵ دەی زیاتر ڕاهێنان بکە لەسەر دەنگت بازم پارساڵیش بەشداریت کردووە باشە عاجز نەبیت باشترە بی بەس باشتر بوویت زیاتر هەوڵدا تۆزێک ڕاهێنان لەسەر دەنگت بکە لە خولە مۆزیکەکان باشە ئومێد دەکەم باشتر بی ئیشاڵڵا بۆ جارێکی کە شانست دەبێت سوپاس سوپاس بۆ بەشداری. هەلۆ دەرچووی یان دەرنەچوویت وتیان چی با بێنە ئێرەوانێ وتیان چی؟ دوو گۆرانی وتم گۆرانی یەکەم گوتی زۆر باشە بەڵام ئی دووەم وا دیارە لە هەڵبژاردنی خۆمدا بوو نازانم باش نەبوو وتیان زۆر لایان باش نەبوو ئی چ ئامۆژگارێکیان هەبوو بۆت؟ بەخوای گوتیان خۆت هەوڵ بدە زیاتر لەگەر مۆزیقا و شتی ئەوها بەڵێ. وا ئەکەی تۆ؟ خوای ئیشەڵا. وای لێ ئەکەین ئێستا کێ لە ماڵەوە سێرەکا؟ خوای سڵاو و ڕێزم هەیە بۆ هاوسەرەکەم. ئەها سڵاو ناوی ڕێزم چیە؟ هەیە ناوی مریەمایە. ئۆکەی ئێمەش ڕێز و سڵاومان بۆ هەیە. عەزیزی گەلێک مەمنون سوپاس. زۆر باشە تۆ هەر بەردەوام بە. ئیشەڵا بەڵێ. و ئەوەی کە بەردەوام بێت دوو ئەوەنەی تر دێتە پێشەوە. عەزیزی وانیە؟ باشە زۆر سوپاست دەکەم ئۆکەی. فەرموو ناوت؟ ڕەجەب خۆلت ڕەجەب خۆلت. کاک ڕەجەب فەرموو. بازی بۆ دکم دنیایا تەدی ئو یاری یاری وای زالم یاری چاڤین تە تێر ببە دلێ تە شابی ئو یاری یاری وای زالم یاری بلا دەرد یا من بی ئو یاری یاری ئۆکەی ستۆپ وای زالم گۆرانیشی کە بڵێ گۆرانیش کە بڵێ نا گۆرانی بەستە. گولا وڵاتم بوو نورا جیهانم بوو سەرهەڵدانا گەلی مە کوردا بوو ئەو ئامەدم بوو. ستۆپ دەنگت باشە بەس ناتوانی سەیتەرە بکەی لەسەر تۆنەکانی دەرەچیت نەشازەکەی تۆزێ ئیقاعیشت تۆزێک لە ڕتم متساوی نەبووی بە ڕەئی من. ئا ڕای منیش هەر وایە هەوڵ بدە خۆت ماندوو بکات لەسەر هەوڵ دە ڕاهێنان زیاتر کە لەسەر دەنگت باشە سپاس بۆ بەشداری. چۆن بوو؟ دەرنەچوویت؟ وتیان چی؟ بەلێ. وتیان چی؟ نازانم. یانی هیچ شتێکی نازانیت؟ مەبەستیان دەنگەکە بوو چی بوو گۆرانیەکە بوو ستایلەکە بوو؟ وەڵا نازانم. okay ئیستا تۆ دڵگرانیت خۆ؟ ناوەڵا چن okay یە. هەر بەردەوام بی وانیە؟ بەلێ وایە. زۆر باشە من هیوای سەرکەوتنت بۆ دەخوازم. سڵام سڵام بڵێم چ بڵێم زانم ناوی خۆ بێژن سڵام عەدنان جەوەر قادر سڵام ڕێزتە سپاس ناوچت بە کەیفی تو ناوچت عەدنان ناو دایکو دایکم کافیە ناو باوکو جەوهەر ماڵتان لەکوێنە قوشتەپە ناحیەی قوشتەپە دەنگو خۆشە وەڵی احتیمالە تو بزانی دێ بخوێنە دیاڵە بلا ئەی بۆ وات کرد بۆ ئەی بۆ وات کرد بۆ دڵیام ڕۆژێ ئەتۆ وەک منی ڕەنجەڕۆ ئەی جوانی دڵ پرسۆ ئەی بۆ وات کرد بۆ پەشیمانیت ڕۆژی دادێ ئەخی یادگار دەمسوتێنێ ئەخی یادگار دەمسوتێنێ یەک دەقە ئەی. یەک دەقە تۆزێک نەشئاستە کرد باشە هەوڵدە گۆرانی شکە بڵێ بەشکەم باشتری بڵێ باشە بەس. بەشکەم. خۆشاویستم دواجارە ئەم پەیمان و بەڵێنە ئیشق بەرگەی دووریت ناگیرێ واز لە ڕۆیشتن بێنە تۆ هەر دەڕۆی بۆچی هاتی پێم دەڵێی لێم ببورە لە دوای زۆر سپاس دەبێ ڕانی زۆر ئەمڕۆ. سپاس. بەڕای من ئەبێ ڕاهێنان زیاتر کەی لەسەر دەنگت دەنگت خۆشە بەڵام ترسێکیشت هەیە هەست دەکەم ئەرێ وەڵا هەر تۆزێ نەساغشم مامۆستا وەڵا. دەی باشە مشکلە نییە هەوڵ دە بۆ جاریشکە باشە پەرە بە خۆت بدە سۆڵفێجی دەنگ بکە دەنگت بەس خۆشە زۆر سوپاس. باشە وە ڕەئی من دکتۆر بەلێ ڕاست ئەوە نەشازاتە ئەو مشکلە نەشازاتە ئەبێت چاکی کەی باشە گیان باشە زۆر سوپاس. سوپاس. خافی. دەرنەچوویت بە داخەوە وتیان چی گوێم لێ بوو وتیانە بێ ڕاهێنان بخەیت لەسەر دەنگت ئیشەڵا. okay تۆ لا چۆن بوو یعنی ئەو شتێک کە حازرت کردبوو هەستت کرد وەکو ئەوەی کە تۆ ئامادەت کردبوو وتت یان هەستت کرد لە بۆنەی ترس و بە بۆنەی بێ ئامادەی نەوت کرد؟ بەخوای لە بۆنەی بێ ئامادەی زیاتر بوو لەبەر ئەوەی تۆزێ نەساغشم سەلامەت. دەکرد سپاس دەکەم ئەوەش ڕێی لز نە ئیشەڵا بۆ جارێکە. ئیشەڵا بۆ جارێکتە بەس تۆ هەر بەردەوامە بیت پرۆڤە بکەیت. بەس وەڵا پرۆڤە دەکەم ئێستا کلیپیشم هەیە بەتەمام کلیپ ئیش بکەم مۆسیقاشم کردیە. okay زۆر باشە. هیوادارم. ئێمەش لە کۆڕێک تیڤی لێین. زۆر سپاس. وای لێ بکەین ئێستا ئێمە سێری کوێ ئەکەین ئەوی کێ لە ماڵەوە سێرمانەکە؟ بەخوا داچی منداران. ئا okay چەند مناڵتان هەیە؟ دوو. ناویان چیە؟ شەیمە و فەرمان. شەیمە و فەرمان ڕێز و سڵاو بۆ ئێوە. چاوی تۆش ماچ دەکەم سپاس. زۆر سپاس زۆر سپاس. کۆڕەک ستار بەردەوامە لە تەلەڤزیۆنی کۆڕەک تیڤی. سپاس. ناوت؟ ناو؟ ئەیوب حسێن. لە کوێوە؟ لە سێمێل. فەرموو بەخێر بێی. سپاس. زەریێ دینێ ناڤێ تەشکل و مەرەقێت ڤێ دنیاێ هەم نادەم لێ لێم ئای لاوە لا لا ئای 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 لاوە لا ئای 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 ژەب خودێ وەزێ ناڤێ تەشکل و مەرەقێت ڤێ دنیاێ هەم نادەم ئای لێ وەزێ چوومە باژارێ حەفسێ حەمایێ موسلێ کەرکوکێ بەغدایێ وەڵا وەزێم یابینم سەرکوسکێ بابێ تە دادەم لێ لێ زۆر سپاس. زۆر سپاس. سپاس بژیت دەنگێکی خۆش بەڕاستی. دەنگت زۆر خۆشە بەڵام نازانم لە ئاگادار بیانە ئێمە هەدەفی کۆڕک ستارەوەسە کە گەنجێک بە ئستایلێکی زۆر زۆر تازە و بە ئیدۆ بە فانتێزیکی زۆر زۆر کاراکتەرێک شخصیتێکی زۆر زۆر نوێ بێت خۆی نیشان بدات لەوێ ئیسیاکە مە بتانین ئەو شتە تیا ببینین جەنابت دەنگت زۆر خۆش بوو ئێمە لە ئایندە پرۆگرامێکەکەین بۆ کەسانێک کە فۆل گۆرانی فۆلکلۆر و مەقامات و لاوک و ماوال و ئەو شتانە ئەڵێن جا ئەتوانی ناو خۆت بنووسی لەو پرۆگرامە بەشداری نا من گۆرانیش دیش زانم بەڕاستی ئۆکەی بێڵە زانم نەبەسەوە زانم گۆرانی ئا باش. وادی سابو شەیەف خەوا من نایێت وان شەبێن تاری داوی لێ نایێت تەناهی زۆرەی سەبرا من نایێت سەبرا من نایێت خەوا من نایێت دل پر غەیدەی زۆر سپاس خەبەر زۆر سپاس ژنە من هەر هەمە سەر ڕێی خۆمەوە کە تۆ هەر بۆ ئەو پرۆگرامە بەشداری بکەیت. بەڵێ ئەڵێم هەر من لە سەر ڕێی خۆم کە نا تۆ بڕیت بۆ ئەو پرۆگرامە پرۆگرامە کە گۆرانی فۆلکلۆر و مەقاماتی تیا بێژکرد بەشداری کەی. بەێ دو پرۆگرام هەنە زانی یەک ژێ کۆرەک ستارە یەک ژێ ئێلا وکو مەقامە دەنگێتە موناسبترە بۆ پرۆگرامی لاوک و مەقام نەکو کۆرەک ستار. یانی بۆ بەرنامەکی. بەرنامەیەکی کەمان ئەبێت ناو بنووسە پاشان نا بنووسە بەڵێ پاش ماوەیەکی کە دەست پێ ئەکەین. ئەوە چیە ناوت ئێستا؟ بۆ ئەو ئەمە گەڕێن بۆ دەنگی ستایلێکی ترە. ستایلێکی تر باش سپاس. سپاس سپاس. حافیز. خۆشەویستان ئەم برا بەڕێزە هاتە دەرەوە دەنگی زۆر خۆش بوو پێیان وت ئەتوانی بەردەوام بیت بە زۆر کەسی تریان وت بەڵام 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 بەرنامەیەکی ترمان هەیە فۆلکلۆر دەنگی ڕەسەنی کوردی زیندوو بکرێتەوانێ وتیان ئەتوانی لەوێ بەشدار بی و جەنابیشت وتت بەڵێ ئەمن پێشەیەکی سوپاسی هەرسێ مامۆستا دکەم سوپاسی تو دەکەم سوپاسی ئەو بەرنامەش دەکەم بەڕاستی ئەمن سترانی فلکلور گوت مامۆستای گوت دەنگت زۆر خۆشە حەز دەکەم بەرنامەیەکی تر هەیە بەشداری لە ئەو بەرنامەی بکەی. ئۆکەی و تۆش وتت ئۆکەی. ئەی وەڵا من زۆر حەز حەزت لێیە ئا وانیە؟ گوت دەنگی تۆ زۆر خۆشە ئەمن جلێکی کەیفم کوردی جوان. ئەمن جل و بەرگی کوردی کەم ئەکید. ئەی زۆر باشە کاتە وای لێکەین وانیە؟ ئێستا چیتەوە بۆ کوێ؟ وەڵا چ باژێرێ؟ بۆ دهۆکە سێمێ دهۆک. ڕەق دهۆک بە. ئۆکەی زۆر باشە ئێستا من هیوای سەرکەوتنت بۆ دەخوازم مەمنون سوپاس. و کە بەرنامە تازەکە دەست پێکرد ئەبێت بیت. ئینشەڵا ئۆکەی ئینشەڵا دێم چۆن نایەم. ئۆکەی باشە من هیوای سەرکەوتنت بۆ دەخوازم زۆر سوپاس بای بای. ناو ناوی خۆ بێژە. ئاراس دهۆکێ ئاراس موراد لە دهۆکێ. باشە فەرموو بەخێر بێی کاک ئاراس سترانێکمان بۆ بێژە. خودێ ڤەمری ناگێری دانە سۆژەیەت ڕەسکێ تێری خودێ ڤەمری ناگێری دانە سۆژەیەت ڕەسکێ تێری کەفنەگێسنێ دژەنگێ گرتین دوژمناوێن بێخۆبێرین کەفنەگێسنێ دژەنگێ گرتین نەیا ئەراوێن بخۆبێرین. بەڕای من دەنگت ڕاهێنانی زیاتری ئەوێت تۆزێک پەروەردەی کەی لە تۆنەکان لاوازن ڕیتمیشت یەک تۆز پێش و دوا کەوێ لە کاتی گۆرانی وتن دکتۆر نازانم بەڵێ وشک وشکە دەنگ نەرم پەروەردەی زیاتر پێویستە ئەوێت. نەرمتر بە نەشەزاتێدا. وایە لای منیش هەر وایە. هەوڵ دە بۆ جارێکی کە باشە زۆر زۆر سپاس. سپاس. یەڵا یاسین محەمەد. خێر بێی سپاس. چیت بۆ ئامادە کردوین؟ ئەس مەوالەکە عەرەبی بۆ بێژم. فەرموو مایکەکە تۆزێک بەرز کەرەوە بۆ لای دەنگت. خەڵکی کوێیت؟ لە کوێوە؟ زاخۆ. فەرموو. كون يمك ألف هنيا لليوم، ألف هنيا لليوم اليوم، ألف هنيا لليلة النام يمك، أنا حبك وحب كل حرف باسمك، أنا حس يجرن سوا دمي ويا دم. كون يمك كون أبوسك كون حضنك كون أشمك كون أحط راسي على صدرك بلكي خدي يزيل هم. ناري ما تطفى ولا نارك طفت، وعيني قبلك تبكي ذا عينك بتشد. زۆر سپاس. ئەگەر بیکەی بە گۆرانیک بۆمان زۆر باشە. نزیک بە لە مایک. یار دلێ من داگرتی ئەزی سیری شەوێک لالم دسەر دلدا ئەدنالم تدبیرا من دایارێ دسەر دلدا ئەدنالم. دەکا گۆرانیکی دیجی بێژەکە گۆرانیکی سیامین. وادي سابو شاف خوا من نايت وانشبين طاري داوي لناي وادي سابو شاف. ئەم گۆرانیتە زۆر خراپ خۆن، زۆر نەشازت کرد، بەڵام کولە عام بە عام ئیحساس لەناو دەنگتانیە، یانێ بە هەستە و شتەکان ناخوێنیت. تەکنیکی باش دەیەت، وەسعەتی دەنگت زۆر باشە، توانای دەنگت، بەڵام لەگەڵ ئیحساستا یەک نیت. بەڕای من دەنگت خۆشە بەڵام نەشاز ئەکەیت. یەک شانست پێ دێن یەک گۆرانی کە بە باشی بڵێ، مەترسە، سترێست نەبێ، ئیسراحەت، ئارام بە، گۆرانیکی باشمان بۆ بڵێ باشە؟ بە هەوەسی خۆت، کەیفی خۆت. کەچێک هەبوو بێناو پر نازک و گەلەک بەدەو، کەچێک هەبوو بێناو پر نازک و گەلەک بەدەو، تەنها تەنها دمەشیە خفشی غەزالە چاف میکەوم، تەنها تەنها دمەشیە خفشی غەزالە چاف میکەوم. زۆر سپاس، زۆر سپاس. دکتۆر والله برأيي ما تصورتكم توانا ولا قناغي دو وزحمت طبعا او نطقي خو نقطك او نطق دبي خو بحرية فك وشك وشك زۆر ونرم ترجي تبيجي بأو تشيبة تصورتكم توانا ولا قناغي دو. بەڕای منیش هەروەها. بەڕای منیش ئۆکەی، سەرکەوتی بۆ قەناغی تو فیرۆز. دەرچووی؟ نا دەرنەچوویت؟ نا دەرچووم بەس نەبوو. ها من تێناگەم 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 چۆن یعنی وتیان دەرچووی باش نەبووی؟ من تێناگەم ئەمە. وەڵا باش نەبوو نزانم. ئەوان وتیان باش نەبوویت یان بۆ خۆت باش نەبووی؟ بۆ خۆم باش نەبوو. ئافەرین، ئەوە پرۆفشناڵیە، یعنی منە بێ خۆم بێنە پێشەوە وانییە؟ ئافەرین بەس گۆرانیەکی خۆشی عەرەبیشت وت گۆرانیەکەت خۆش وت و پرۆڤە بکە لە ماڵەوە بۆی کە بۆ هەستی خۆشت باشتر بیڵێی وانیە؟ گەلەک سپاس. باشە من زۆر سپاست دەکەم بەس با وەی لێکەین یەس کۆڕێک ستار. ستار. فەرموو ناوت؟ هەڤاڵ. ئۆکەی فەرموو کاک هەڤاڵ. من بیستی تو نەخۆشی دیلو چ بکەم بەختی متم ڕەشەی دیلۆی دلم هەردەم پێکولەی دیلۆی جارەکی نەبوویە گەشەی من بیستی تو نەخۆشی دیلۆ دلم هەردەم پێکولەی دیلۆی جارەکی ئۆکەی نەبوویە ستۆپ. گەشەی. زۆر باشە کاک هەڤاڵ دەنگت خۆشە بەڕای من ئۆکەی سەرکەوتیت. بەڕای منیش دەنگت باشە بەڵام ئەگەر یەک گۆرانی تریشمان بۆ بڵێیت باشترە زۆر سپاس. بەڵێ ستران. حەبس و زیندان کور و تاری خەوام ناهێت وش عەشق و ئەڤینا گولێ سکەتمە بەلایێ حەبس و زیندان کور و تاری خەوام ناهێت وش عەشق و ئەڤینا گولێ سکەتمە بەلایێ. ئۆکەی ستۆپ دکتۆر. باشە گوتنە یوسف بەرازی نا شعرە یوسف بەرازیە دی یوسف بەرازی. تۆ لە کوێوە هاتووی کاک هەڤاڵ؟ لە شێخان. شێخان بەخێر بێی سڵاومان بۆ باشە باشە. شێخان. سوپاس بۆ تەژی. دەرچووی بۆ قۆناغی دوو. سوپاس بۆ بەڕای من دەنگت باشە توانای دەنگت بەڵام ئەبێت زۆر پرۆڤە بکەیت بۆی کە سەیتەرەکەی بەسەر دەنگی خۆت. ئۆکەی یان نا؟ ئەرێ. ئۆکەی. نا. ئۆکەی نا؟ ئەرێ. نا. ئەرێ. هەتا نەڵێ ئا نا. هەر عەجەلە بەری ئەرێ بێژە بڕۆ. نا. زوو. جەنابت دەرچوویت بەڵێ. من پیرۆزباییت لێ ئەکەم سوپاس. لەبەر کە حەقی خۆتە دەنگت زۆر خۆش بوو و شکڵ دەم و چاو هەموو شت ستایل زۆر زۆر لەگەڵ بەرنامەکە ڕێک سوپاس بۆ تۆ. ئەتێ بڵێی چی؟ خودێ. تا حەز دەکەی چت بێژی بۆ بینەرەها ئێمە؟ خودێ کو مدفێت ئەز ببم ستێر کو ئەز بشم تشتێکی پێشکێشی جەماوەری خۆ بکەم و پێشکێشی ملەتی خۆشی بکەم و ڕێز و سڵاڤت مژی بۆ هەموو هەنە و زۆر سوپاس. منیش سوپاسی تۆ ئەکەم و هیوادارین لە قۆناغی دووەم بتبینینەوانێ و و پرۆڤە گەلەک گەلەک بکەی لەبەرئەوەی کە بچیت بۆ سێم و باشە سەرچاوە. باشە ئەهای ئۆکەی سوپستار ئۆکەی زۆر سوپاس خۆشەویستان سێری کەن ئەمە گۆران گیان وەرە بۆلام زۆر زۆر هیلاکی ئەکەم ئەمیش لێرە لە کۆڕێک کار دەکات و و هەتا ئێستا لات چۆنە بەرنامەکە؟ زۆر بەرنامەیەکی باشە و هیوادارم گەنج هەر سەرکەوێت و بەرنامەکە زۆر بە باشی ڕۆشتوە. دەنگێکی خۆشت دۆزیوەتەوە؟ ئا بە تاکید هەموویان وەرە دە وەرە ئەبێ گۆرانیەکمان بۆ بڵێی پێم بڵێ پێم بڵێ مام بۆ دەشێ بڵێ پێم ناتوانم بڵێ بە بە ئاخر ناتوانم زۆر گۆرانی گۆرانی خۆشەزانی بڵێ ناخر دەی ناتوانم پێم بڵێ بەس گۆرانی بۆ بەش ناوترێ یەکەمەکەی ئاخر یاک دوو سێ نەخۆشم پێم دەشێ. بڵێ کەی پێم بڵێن تخوا کەسێ ڕۆژی هەزار جار ناوی تۆی لەسەر لێوە بە گریان و زار. واو لێرە هەموو خەڵکێک هونەرمەندە زۆر سپاس گۆران گیان زۆر سپاس. فەرموو. ناوی خۆ بێژە. دلگەش. دلگەش؟ دلگەش. دلگەش فەرموو. چە؟ دلکەش کێ؟ دلگەش وەسیق شاریە. بۆ دەستت وا لێ کردووە. تەختەکێکی جەوایێ شباک لێکێن ji qeşayê حوری بینن شوی دنیایê دیسا سبرم بتنایê هاوار دلال هاوار دلال تاسا سپی زۆر سپاس. ئاوا زەلال بیکە بە گۆرانیەک بیکە بە بەستا گۆرانی. پەشیمانیم یاری متو ناسکیری پەشیمانیم بوی وینا من کری چونکی من زانی دل من کی گیری ئەمان هەوار هەوار سەجارە هەوار دل من تو هەبی تجيبين يار بتوكر خلك بجن من ئۆکەی جاري ئۆکەی دەنگت خۆشە ڕیتم هەندێک جار لە ڕیتم دەرەچی تۆزێکیش نەشازەکەی بەس دەنگت خۆشە با بزانین ڕای دکتۆریش چییە. وەڵاهی دەنگی خۆشە بەڕاستی تصور دەکەم ئەگەر ڕاهێنان بکە هەنێکی ئەو زیاتر نەشازی باشترە. بکە نا بڕیامە توانە وەرە قۆناغی دوو بچێتە ئیجا ڕەئیاوەیە پارتی بە من نەخۆشمەکە نەخۆشیت ئۆکەی وەڵا و هانی وەڵا. ئەها چییە؟ هانی بزانین هانی چیڵێ من زۆر نا زۆر ناخۆشم پارتی دەی بەڕێ بزانین هانی چیڵێ ئەها بڵێم چی خۆت وا لێ کردووە زۆر نەخۆشم وا گۆرانی ئەڵێ بۆمان بڵێم چی کەیفی خۆتانە بەڕێ منیش لە دەنگت کوێ هاتی؟ باشە شاری ئەوە نزیک دۆک ئۆکەی بەڕێ من دەنگێکی باشی هەیە ئەتوانێ بڕێتە قۆناغ ئۆکەی پیرۆزە سەرکەوتی. ئۆکەی خۆشەویستان ئەوەنە خەڵک یەتە دەرەوانێ من زۆر هیلاکم بەڕاستی بەڵام کە گوێم لە دەنگی تۆ بوو زۆر دڵم خۆش بوو و دەنگت زۆر خۆش بوو و دەرچوویت وانە بەلێ دەرچوویت ئەرێ وەڵا. دەبا پێکەوە بقژێن ئۆکەی هەستت چۆن بوو کەوتیان ئۆکەی تۆ سەرکەوت ئەوە جماعەتی لەژنە زۆر باشەوە زۆر باشە بەخوا ئۆکەی ئەوە هاریکار لەگەڵ خۆمەدا بوو یعنی ئەوان ڕاستیت لەگەڵ ئەڵێن باش بی باشی باش نیت باش نیت لە ناوەڕاستی پێتەڵێ بڕۆ ڕاهێنانی دەنگ بکە ئەوە فەرقی وانەوە نییە بەس ئەو گوتم زاری زۆر خۆشە با ئۆکەی ئێستا بۆ بەشی دووەم حەزەکەی چ نوعە گۆرانێک ئامادەکەی من حەز لە چ هونەرمەندێکە ئەمن بەخوام زۆر نا بیرم نایە هەڤاڵ ئیبراهیم لا چۆنە نا ناخۆش ئەگەر دەرەجە دە هەتا ئەمن زۆر کوونە حەزی قەهر دەکەم پەشیمانم یارێ کێ؟ ئەمن زۆر حەزی قەهر دەکەم ئا ئۆکەی ئەوەش زۆر هەر زۆر خۆشە ئەی لە کچەکان کێ دەرەجەی نەمبەر وەنی ئەیتێ لە هونەرمەندی ئافرەتی کورد ئێ کێ ڕقم یەک هەیتێ ئەڵێ زۆر باشە بیرم نییە وەخوا هیچ بیرم بیرت نییە ئەخ تۆ هونەرمەندی گۆرانی بێژە بێ گوێ بگری ئەمن گرم بەس ئەمان نانەوە ئۆکەی باشە قەی ناکە من زۆر سپاس دەکەم ئۆکەی بای بای ئۆکەی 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 من محسن حسێن ji Duhokê. بەخێر بێی کاک سپاس. مەحسین فەرموو. بوچی گەلوی ژینا من هەر بیش وەلەمە های های والله من ازانی ازی کەڤمە دریا جاوین تیت رەش و بەلەک های li من ژار و دلوی توژی دی زیندانا زنگی مدار و ئەردنالی هەر و ئەردنالی هەمان ئەمان زەمانە خێرا گۆرانیکی بێژە گۆرانێکیش بڵێیت. Kesera min nebe can dûrî te me Kesera min nebe can dûrî te me Şevî ta siharî xeyalî te me Min rojek xweş nedî emrê min borî Min rojek xweş nedî emrê min borî. وەڵاهی ئەزانی دەنگت زۆر باشە لە بیدایەت زۆر باش وتت گۆرانیەکە لە بەشی دوومتدا نەشازت زۆر کرد ڕای من وایە ڕاهێنان تەوێ زیاتر لەسەر دەنگت بەس دەنگت خۆشە بەڕاستی نازانم تو بزانم دکتۆر وایە چی. وایە ڕاست. من ئەڵێم شانسێکی پێ بەین شتێکی تر بخوێنین. باش دەکا فەرموو. گۆرانیەکی دی بێژ. بەڵام کورت. تۆزێک ئەڵێ حوسەڵەت نییە ئەڵێ بێتاقەتی گۆرانی ئەڵێ یانی؟ ئەڵێ هیچ ئیحساسێکە بۆ گۆرانیەکە نییە ئەنێ ئەو شتە نابینم ئەو هەستە ماندوویت کە ئەترسی؟ بچێک ئەترسی حەقیقەت. ئەخ تۆ لەگرێیت. دەی مەترسە ئێمە هەموو هیچ خۆت ناکەین خۆت ها. بێریتە دەرەوە. دەی. ئەی هەڤاڵا ئەڤیندار تو ژی وەک من بریندار ئەی هەڤاڵا بریندار تو ژی وەک من بریندار کەنگی کوێم گەهینە هەف بێ دڵخۆشی و ڕۆژ و شەف کەنگی کوێم گەینە بێ دڵخۆشی و ڕۆژ و شەف بێ دڵخۆشی و ڕۆژ و شەف ئەی هەڤاڵا ئەڤیندار. بەڕای من دەنگی باشە ئەزانم ئێستا زۆر ماندووە ترسێ وەلێ ئێحساسەکەم لە قۆناخی دوو مەغ ئەنێ خۆی باش ئامادە بکات. ئا. دکتۆر. باش بکە بە منافەسە زەحمەت تبکە بی منافەسە زەحمەت. بەڵام جارێکی تر بێ زۆر ئەڵێ تاقەتت نییە ئەڵێ. خۆت زیاتر ئامادەکەی؟ بەلێ. حەزەکەی سەرکەوی؟ طبعا. تەئکید؟ تەئکید. دڵخۆش ئەبی؟ طبعا دڵخۆش دەبم. ئەی گەر سەرنەکەوی بێتاقەت ئەبی؟ اعتیادیە. لە دهۆکەوە هاتووی؟ بەلێ. ناوت چی بوو؟ محسن حسێن. محسن حسێن. پێت بڵێم سەرکەوتی یان نا؟ بیڵێ بزانم خۆت پێم بڵێ. بە قسە دەکەم تاکید بە. بەلێ. سەرکەوی؟ بەلێ. دە باشە بڕۆ پیرۆزە سەرکەوتی. مەمنون سپاس. خافیز. دەرچووی یان دەرنەچووی؟ یەی بە پێکەوە بکەن سەرمەوە ئیلەکەین یەی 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 دەی پێکەوە یەی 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 دەرچوویت یەعنی تۆ شانسەکەت گەورەتر بوو هەتاکو نەبیبیتە سوپرستارێک. بەلێ. ئەبێ دڵت زۆر خۆش بێ. تەبعەن دلم زۆر. ئەو کاتە تۆ ئەتوانی گۆرانیەک بکەیت بڵێیت و کە لە دڵی خۆتە بۆ گەنج لەوە خۆشتر هەیە وانیە؟ ئێ بەس. و ئێستا دەچیت بۆ ماڵ پرۆڤە دەکەی؟ تەبعەن پرۆڤە ئەکەین. زۆریش وانیە؟ باشە لە قۆناغی دوو حەز دەکەی چ گۆرانیەک ببێژی؟ گۆرانی گۆرانیەک بەیتۆ جانەکە. هاو زۆر باشە okay من هیوای سەرکەوتنت بۆ دەخوازم okay bye bye. ناوت؟ سپاس خالد محەمەد ژ دهۆکێ. بەخێر بێیت مامۆستا فەرموو سپاس. وەرە پێشێ تۆزێ وەرە پێشێ لە مایکەکە ئاوایی دەی بەرزی کەرەوە okay یاڵا گۆرانیمان بۆ بڵێ. پشتی جانێ ژ دەف من برن ڕوندێک خۆ لە چاوان ئاگرن ئەس نزانم سەبەب چییە بۆچی یارێژ من دیرکرم. ئاخ ئەڤین نەوسانە دەرمانی دەرم دوو کوڵانە کەس باوەری باشە پێ باشە بەڕای من دەنگت ڕاهێنانی زۆرتر ئەوێت ئەبێت خۆت ماندووکەی زیاتر دکتۆر. دەنگەک خۆشە بەس نەشازە. نەشازە. بەڕای منیش دەنگ هەروا. خۆشە. هەوڵ دەی بۆ جارێکی کە ڕاهێنان زیاتر کە لەسەر دەنگی خۆت باشە لە خولێکی موزیک زیاتر پەرە بە دەنگت دە زۆر سوپاس. زۆر سوپاس. دەرچووی؟ وتیان چی؟ خودو گوتن دایک ناشازی هەنە و بێ توخمان دیکەی. من لەوێ گوێم لێ بوو دەنگت توانای زۆر تایە بەڵام منیش ئاگادار بووم کە تۆ ئەبێت پرۆڤە بکەی بەڵام توانا تایە تایە کە ئەتوانی ببیتە هونەرمەندێک و من زۆر زۆرم پێ خۆش بوو کە ئیمڕۆ لێرە ئامادە بووی بە ستایلی خۆت بە شتی خۆت و ئەتەوێ بڵێی چی بە بینەران؟ مەمنون و سپاس ما چ بزم هیچ. okay okay لات چۆن بوو ئەم ڕۆژە؟ وەڵڵاهی ڕۆژە گەلەک زۆر خۆش بوو لدەف من پێ خۆشحاڵ بووم مەمنونم ئەز دەست خۆشیە لبەرنامەی وەجد کەم سەرکەفتی بن ئیشاڵڵا. زۆر سوپاس زۆر سوپاس منیش و بینەرانیش شانازی ئەکەین بە گەنجی وکو تۆ کە ئەکتیڤیت یەیت بۆ شوێنێکی وا و ناترسی ئەتەوێ خۆت پیشان بەی بۆیە ئێمەش زۆر سوپاست ئەکەین یەس زۆر سوپاس سەرکەوتوبی بای بای. فەرموو ناوت؟ سیپان شکری. بەخێربێی لە دهۆک؟ بەلێ. بەخێربێی فەرموو. هو چیمە بڕێکەتم لە دوو خواهشتم وارێ باب و کال ئاخا شیر حەلال بدیل شکستی ببار و پشتی وەلات وەلات دەردێ گرانێ. okay okay بتوانین گۆرانیشکەمان بۆ بڵێ بەڵێ. ئەگەر دونیال مە تاری بوو بوو چنە چاف بوو چنە چاف بوو چنە چاف ئەگەر بەفری کەو هنگافتن بوو چنە داف بوو چنە داف بوو چنە داف ئەگەر برسی زاڕۆ کوشتن زۆر کا دایە سپاس با. زۆر سپاس بەڕای من ئەبێت زۆر خۆت ماندوو کەیت ڕاهێنانی ئەوێ دەنگت. بەڕای منیش ئەبێت هەوڵی زیاتر بۆ جارێکیکە خۆت ئامادەکەی باشتر باشە بەس دەنگت باشە خۆشە. چەند ساڵ تەمەن چەند ساڵە؟ 21. خۆکی ماوتە شانست مەجالت زۆرە. ماوە شانس بچۆ خولێکی موزیک باشە لە دهۆک سۆڵفێجی دەنگ بخوێنە باشترە بیت زۆر باشە سپاس زۆر حافیز. سپاس. بای. خۆشەویستان لێرەیە هاتینە کۆتایی قۆناغی یەک ئەویش بەشێک کە بەهرەمەندان لە دهۆک و دەوروبەری دهۆک بەشدار بوون ئیمڕۆ ئێمە چەند خەڵکێکمان بینی کە دەنگیان زۆر خۆش بوو و زۆر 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 سوپاسی لیجنە دەکەین بەڕاستی زۆر هیلاک بوون و زۆر ڕێگەتان دا بەو خەڵکانەی کە ئاوایی لەسەر خەتەکە بوون زۆر حەزەکەم باسێکی ئەوە بکەن. زۆر سوپاس دەشنە گیان دیارە سوپاس بۆ گشت بەشداربووانی کۆڕەک ستار ئەمڕۆ بەڕاستی ئەتوانم بڵێم باشترین ڕۆژ بوو بەشداربووانی زاخۆ بە تایبەتی زۆر باش بوو لە موسڵەوە بەشداریمان هەبوو زۆر باش بوو لە شاری دهۆکەوە و دەوروبەری بێگومان خەڵکی زۆر زۆر باشی تیا بوو لە شێخانەوە هەم بەهرەمەندێکی زۆر باشی تیا بوو تا حەدێک ئەڵێیت ئومێد دروست ئەبێ بەرەو دروست بوونی ستار یانی کۆڕەک ستار لەوەیە کە وردە وردە ئەیدۆزینەوانێ جێی خۆشحاڵیە ئەمە ڕەئی من بوو نازانم هانی و دکتۆر. بەڕای منیش هەر وایە ئەمڕۆ بەڕاستی ڕۆ زۆر ڕۆژێکی حەساس بوو چۆن زۆر کەسی باش بەشداری کردبوو جا ئەم ڕۆژانە ئیشی ئێمەیش زۆر سەختەوێت و زۆر حەساسەوێت چۆن بەڕاستی بە قۆڵی خۆت زۆر کەس لە سەری خەتەکەن مەرزەکان ئەم لا ئەولا. ئیتەوەیە بۆ ئێمەیش زۆر زۆر مەسوولێتێکی سەختە بەڕاستی بەڵام زۆر چەند کەسێکی زۆر زۆر باشی تیا بوو زۆر دڵخۆشین کە بەم کۆڕەک ستارەی ئەم جارە. بەراستی ئەو هاتنا خەلکێ زاخۆ دهۆکێ حەی کرن لە بیرتەیە مامۆستا سالا چوونێ ژ دهۆکێ هەرگ گروپ چوو دهۆک نە تەنیا بەشدار بوون بەڵێ بەڵێ وانەها بوو چەند زۆرە 15 16 ژوور هاتن و هەر دەنگێ خوش یانی ساڵێ چوونێ سۆران بوو بەڵێ ئەم ساڵ زاخۆ دهۆکە دیارە دەکا بەیانی بێنم بێ سلێمانی چۆن بە لە هەنگاوی هەنگاوی داهاتوشمان کە لە ئایندەکە ئەیکەین بەرەو میوانانی سلێمانی و خانەقین و دەربەندیخان و کەرکوک و شارەکانی دەوروبەری سلێمانی شارۆچکەکان ئومێد دەکەین بتوانین هەنگاوی داهاتومان لەوانیش بتوانین هەڵبژاردن بکەین. بێگومان ئێوە ئەتوانن یەکێک هەڵبژێرن کە زۆر موهیم بێت. خۆشەویستان وکو ئەیبینن زۆر زۆر مەشغوڵن زۆر خۆیان هیلاک ئەکەن بە توندی بە پڕۆفشناڵی بگەڕێن بۆ یەکێک کە دەردی ئەورۆپیەکان ئەڵێن هەویرێک بێت و بتوانی جوان دروستی کەی فۆرمی بەیتێ ئەمەش ئارمانجی ئەوانە کە بتوانن بە جوانترین شێوە کوردستان بە ئینترناشنالی بهێنە پێشەوە ئێمە زۆر سوپاسی لیجنەی جوان هانی خان دەکەین مامۆستای ئازیزمان مامۆستا هەڵکەوت و مامۆستای ئازیزی ترمان دکتۆر محمد زازا لێرەیە هاتینە کۆتایی ئەم بەرنامەیە هەتا حەمەشت کونە بیر چوو. حەمەم لەبیر نەچوو نا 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 لەبیرم نەچوویت حەمە گیان زۆر سوپاست دەکەم بەڕاستی زۆر بەتوانایت پێویستیش ناکا ئەوە بڵێین لە زۆر شوێنان دەرئەکەویت زۆر شانازیت پێوەکەین و بۆیە دووبارە زۆر سوپاس بۆ هەموو لایەک وە زۆر سوپاس بۆ ئێوەی خۆشەویستان بۆ کاتی ئێوەش زۆر سوپاس خوافیز. ئەم کاتەتان باش خۆشەویستان ئەم جارەش هاتینەوە بۆ لای ئێوەی ئازیز لە چ شوێنێک بن ئێمە بەرنامەی کۆڕێک ستار لە لیجنەوە هەتاکو نستاپ بۆ هەموو شوێنێک ئامادەیە ئەم جارە بەهرەمەندەکان لە سلێمانی کەرکوک گەرمیان دەربەندیخان و دەوروبەرەکانی تر هاتوون خۆیان ئامادە کردوون وە شتێکی جوانیش هەیە بیڵێین بە لیجنە ئەویش کچێکی زۆر زۆر cool و مۆدێرن خۆی ئامادە کردووە بۆ ئیمڕۆ وە لە جێگەی خۆشتان نەڕۆن لەبەرئەوەی کە هونەرمەندێکی زۆر جوان و ئازیز و تازە کە لە کۆڕێک دابەزێ بە گۆرانی ترس من ناوەکەی ناڵێم دوایی خۆیت بەشدارە بێت بزانن کێیە هەرچۆنێک بێت هانی خان مامۆستا هەڵکەوت دکتۆر محمد زازا هەر سێ لایەن ئامادەن، دەمەوێت پێشەوەی کە بڕۆینە ناو بەرنامەوە لە مامۆستا هەڵکەوتی ئازیزمان بپرسین بۆ ئەم جارە چ هەستێکت هەیە؟ زۆر سوپاس دەشنێ گیان، دیارە تا ئێستا ئێمە 45 کەس سەرکەوتووە بۆ قۆناغی دووەم کە جەدوەلی ئێمە وا دەبێت بەو شێوەی کە. لە قۆناغی دووەم دە گروپمان دەبێ لە هەر گروپێک کەسێک سەردەکەوێ بۆ قۆناغی سێیەم کە ئەو دە کەسەی فێناڵ ئەمێننەوانێ ئومێد دەکەین بتوانین ئەمڕۆ چەند دەنگێکی تازەتر بێنە پێشەوە و هەڵیان بژێرین کە دابەش بن بەسەر گروپەکاندا و ئومێد دەکەم لە شاری سلێمانی خۆشەویست و کەرکوک و گەرمیان و دەربەندیخان و هەڵەبجە و ناوچەکانی دەوروپشتی خەڵکی دەنگخۆش و بەهرەمەندی دەنگخۆش هاتبێت بۆ بەشداری لەم بەرنامەیەدا بتوانین کە دەنگێکی باش هەڵبژێرین بێنە بۆ پرۆگرامی کۆڕەک ستار. حەز دەکەم ڕەئی هانی و دکتۆر محمد زازاش هەر بزانین بزانین تا ئێستا کە چیمان کردو ڕەئیان چۆنە. دەشنێ خەبەرێکی خۆشی پێمان دا دوای سێ ڕۆژە و بۆ یەکەم جار کچێک بەشداریەکە ئەوە خەڵکی سنەیە بەڕاست ئەوەی تر هیوادارم کە بتانێ سەرکەوێت. هیوادارین بەس ئەوەی کە من بینیم زۆر زۆر مۆدێرن و بە ستایل بوو هانی گیان ئێمە مەنو شتێکی تریش بزانین ئەویش ئەوەیە هەتاکو نە ئێستا تۆ هەستت چۆنیە یانی چ دەنگێک لای تۆ بڵێی واو ئەمە ئەچێتە قۆناغی یەکەم کێ لای تۆ تۆی ئاشق کردووە لە بەرنامەکە؟ ئەوە تۆزێ سەختە ئێستا بیڵێی چونکە پرۆگرامەکان زۆر ئەبێت بەرنامەکان و خەڵکەکان هەر ئەو کەسانە کە بەشداریان کردووە هەر هەوڵ ئەدەن کە باشتر بن جا مونافەسە دەست پێ ئەکات یەکەم جار قەت ناتوانانی بڵیت ئەو کەسە چۆن لە دواییەوە بۆچانە یەک دوو کەس وە لە ئێستا ناتوانم ناویان بووم. ئۆکەی دکتۆر محمد زازا. دەم هێڤیدارم ڤێ جارێ ژی گ ژ سلێمانی و دەر و بەر ئێ گەلەکی بتالنت وەرن و هێڤیداریەک دی ژی هەیە ک سالەکی دی ژ کوردێ سوریێ و ترکیێ ژی بەشدار بن. هیوادارن هیوادارین ئێمەش. ئێستا ئەچین بۆ لای بەس من نازانم حەمە فەرموو. سوپاس وەڵایی تا ئێستا باش ڕۆیشتووە و تەوقی ئەوەش دەکەم کە لە سلێمانی و لە دەور و پشتی بەهرەمەندی باشی تێدا بێ تەوقع دەکەم ئەوڕۆ باش بێ ئۆکەی زۆر باشە هیواداریشم. هیوادارین ئێمەش حەمە گیان هەتاکون ئێستا تۆ ئەم هەموو نوع گۆرانیانە لێین لەوانە بێ زۆر گەنج سێرکە بڵێ ئەوە ئەوە چۆنیە تۆ هەر کەسی گۆرانیە ڵێ چۆن ئەچیتە ناویەوانێ کە ئەو نوعە مۆسیقای ڤۆ لێی. وەڵا ئیدی ئەوە کاری منە دەبێ دەبێ لەگەڵیان بم ئەگەنا گلەییم لێ دەکەن دەڵێن مۆسیقایەکە لێی تێک داین. وایە وایە ڕاست دەکەی نا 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 بێگومان شتەکە زۆر پرۆفشناڵە باشە خۆشەویستان ئێمە ئەڕۆین لیجنەی جوان و حەمە گیان ئامادەیە و ئێوەش لە ماڵەوە ئامادەن ئێمە ئامادەین فەرموون با یەکەم بەهرمەند دەست پێ بکا. فەرموو. مەرحەبا جوانە. زانە ناوت؟ ناوم هونەر. باش کاک هونەر چیت ئامادە کردووە؟ وەڵا سترانە دیار فەرموو فەرموو. دەستپێکی بەرنامەکەم وە پیرۆز بکەم. زۆر زۆر سوپاس. بەرنامەکەی خۆشە. سوپاس. یەکێ خۆشحاڵم. زۆر سوپاس. بەخێر بێی. زۆر سوپاس. بەرنامەکەی سترانە دیار دێرسم. فەرموو لەیلا لێ. فەرموو. تو دەلالی تو نازکی لەیلا لەیلا قیزا کوردان چ قەسرندی لەیلا لەیلا تو دەلالی تو نازکی لەیلا لەیلا قیزا کوردان چ قەسرندی لەیلا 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 بوارە دلێ من زارە زارە لەیلا لەیلا بوارە دلێ من زارە زارە لەیلا لەیلا بوارە زۆر سپاس دلێ من زۆر سپاس حەمە گیان تەبەقەکەی گە بگۆڕیت. بەرزە زۆر بەرزە. ئیدی بێژم هەر ئەو گۆرانی بڵێ بەڵام لە تەبەقێکی ترەوە چۆن زۆر بەرز بوو. سەرچاوم هەر سەری دەبژم چۆن تو دەلالی تو نازکی لەیلا لەیلا قیزا کوردان چ قەسرندی لەیلا لەیلا تو دەلالی تو نازکی لەیلا لەیلا قیزا کوردان چ قەسرندی لەیلا لەیلا تو کولیلکا چیای کوردان لەیلا لەیلا تو دەرمانی دلێ خورتا لەیلا لەیلا تو کولیلکا چیای زۆر سپاس کوردان زۆر سپاس. گۆرانیکی دی بێژە کە گۆرانیکی دیژی بێژە مامۆستا مەقام کەیفێ ستران بێژە. ستران بە باشترە. وەختە زەریام نیشان کرن دەوی برینا من ڤەکرن برین دژە خوێ دەکرن دەرمان چارە پێ نەکرن وەختە زەریام نیشان کرن دەوی برین زۆر سپاس بەڕای من خودم بۆ مەقامێک بینی مەگەر مەقام دەنگی زەعیفە. دکتۆر والله بعمل شرح حدوده يعني بيني او نايا ئەزانی چۆن ڕای منیش وایە ڕاهێنانی زیاتر تەوێ ئەبێ زیاتر پرۆڤە لەسەر دەنگت بکەی بتانی دەنگت بکەیتەوە تۆزێک حاڵەتی شەرمیشی تێدا بوو زیاتر حاڵەتی وەکو کە ئیڵی بە قورگەوە بیڵێ مەهێنە سەر ئێرەت زیاتر ڕاهێنان کە شانس بۆ جارێکی کە ئیشەڵا باشە گیان بەخێربێیت سوپاس. ناو چییە؟ ماردین عەبدوڵا دوگانی ئامادەیە سۆرانی کۆن و دایکشان تازەیە ستایلی تازەیە. باشە فەرموو. تۆ زانیت ژیانم هەمووی خەم بوو گیانە ئیتر بۆ دڵی خۆت دە بە من لێرانە. تۆ زانیت ژیانم هەمووی خەم بوو گیانە ئیتر بۆ دڵی خۆت دە بە من لێرانە تۆ یاکە من کاسیت ڕازەکانم مەزانی. توانی بیگۆڕی؟ کەمێ خۆت ئارام کەرەوە نەفەسێکی قوڵ بکێشە تۆزێک ئەترسی نا؟ شەرمی تیا دڵنیا بە ئەرێ شەرمیش نییە خۆی ترسە ئیتر ئەرێ هەست تەبعیە ئیمتحانێکە بەڕاستی لا ئەمە تەبعیە سا ئیمتحان هەموو کەسێک لێ ترسێت وایە. هۆ دایە دایە دایەخ دایە دایەی شیرینم هۆ دایە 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 دایەخ دایەی شیرینم خوا بیکا دایەخ دایە گیان مەرگ نەبینم. دەکا گۆرانیکی دیجی بێژە. گیان و گیان و گیان و گیان گیان ئازیزەکەم لیمۆی ڕەنگە و ڕەنگ ئەی هاوار شەو پاییزەکەم. بەڕای من زۆر زۆر پرۆڤەتەرێت. ڕای منیش وایە پرۆڤەت زیاترێ و دەنگت خۆشە کێشەکەت ئەوەیە لەسەر تۆن ناتوانێ ئیستقرار کەی ئەژینا سۆزی دەنگت زۆر باشە و بە ئیحساسیش گۆرانی ئەڵێی ڕیتمیشی تەواو نییە ڕیتمیش وەڵا زۆر یەک تۆز لە ڕتمیش دەرئەچوویت لە کاتی وتندا زیاتر ڕاهێنان کەی شانست بۆ دوایی باشترە بە ڕەئی من بچی سەر کەی بۆ قۆناغی دوو لەوێ نەتوانی بەرە منافەسە بە قوتەکان بکەوی بۆ تۆ خۆش نییە ڕای من وایە بتوانە پڕۆڤەیەکی زیاتر لەسەر دەنگت بکە شانس بۆ جارێکی کە بێت باشە زۆر سوپاس زۆر سوپاس. خواحافیز.